چایخانەی شەعب زیاتر لە 70 ساڵە بۆتە ماڵی دووەمی زۆرێک لە دانیشتوانی شاری سلێمانی. چایخانەکە ساڵی 1950 لە سەردەستی وەستا شەریفی چایکی دروست کراوە و ئێستاش لەلایەن هەر 5 کوڕەکەیەوە درێژەی پێدەدرێت. شەعب تا ئێستا 5 جار نۆژەن کراوەتەوە. کۆتاجار لەسەر ئەرکی سەرۆکۆماری عێراق بووە کە تیایدا گۆڕانکاری لە قەبارەی وێنە و ڕووناکی چایخانەکەدا کراوە. دیارترین گۆڕانکاری لە وێنەکاندا شوێن گۆڕکێیە بە وێنەیەکی لاور شێخجەنگی و بچووکردنەوەی قەبارەی وێنەکەیە. لە بەرامبەردا وێنەی هەر یەکە لە سەرۆکۆمار و شانازی ئیبراهیم ئەحمەد و باڤڵ تاڵەبانی و قوبا تاڵەبانی زیاد کراوە. ئەخیر جەنابی سەرۆکۆمار نوێژەنی کردەوە بە دەستخۆشیەوە کارەباکە و ئاو کارەباکە و بۆیاخکە لەگەڵ ڕستمەکان. سەرپەرشتیاران و خاوەنی چایخانەی شەعب دەڵێن لەنێو ئەو 5 جارەی چایخانەکە نۆژەن کراوەتەوە دیارترین و گەورەترینیان ئەو نۆژەنکردنەوەیە بوو کە 3 ساڵ لەمەوبەر لەلایەن دەستگای مرۆیی مامەوە ئەنجامدرا. نۆژەنکردنەوەکە نزیکەی 4 مانگی خایاند و ناو بینای چایخانەکە و نهۆمی سەرەوە و ڕووکاری دەرەوە گۆڕانکاری زۆری بەخۆوە بینی. دەستیان خۆش بێ و کاتێک گۆڕانکاری زۆر گۆری تیاکرا. گۆڕانکارەکە ئەو بکە ئەمە 4 مانگی پێش چوو تامیرەکەی ئەو تامیرەکە دەستگای خەڵخوازی مام کردی پێم وایە لە هەموو گۆڕانکارەکە باشتر بوو. چکە دیوارەکان شەمە گۆڕینەوەن لەگەڵ سەقف و کارەبا و ئاو و دەستخۆشییان لێکەینێرەوە ئەو جارێکە دەستگای خەڵخوازی مام کردیان لە هەموو گۆڕانکارەکان گەورەتر بوو. 6 تەمموزی ساڵی 2021 پاش تەواوبوونی نۆژەنکردنەوەکە بەرپرسانی دەستگای مرۆیی مام ڕایانگەیاند. نۆژەنکردنەوەکە نزیکەی 150 ملیۆن دیناری تێچووە و ئەو مادانەی چایخانەکەی پێنۆژەن کراوەتەوە لەلایەن بەڕێوەبەرایەتی شوێنەوارەوە پەسەند کراون. دیزاینکردنەوەی دیوی دەرەوەی چاخانەکە و هەروە هەڵبژاردننی باشترین ئەو بابەتانەی لە بابەتی کاشیە لە بابەتی خشتە لە بابەتی تەنانەت ڕاخەرەکانە مێزە کورسیە سەقفە هەواکێشە هەموو ئەمانە بە سەرپەرشتیاری لجنەیەکی ئەندازیاری کە لەلایەن دەستگای مرۆیی مامۆ دیاری کرابوو ئەم چاخانەیە نۆژەن کراوە لە ماوەی 4 مانگە و بە شێوەیەکی کولتوری ڕادستی با بڵێن ئەوەی کە خاوەندارەتی بۆ چاخانەکە ماڵی کاعومەروان ڕادستی ئەوان کرایەوە. چایخانەی شەعب تەنها چایخانەیەکی ئاسایی نییە بەڵکو بۆتە ناوەندێکی کللتوری و فکری و ڕۆشنبیری لە شاری سلێمانی بۆتە مەڵبەندی کۆبوونەوە و حەوانەوەی هونەرمەندان و نووسەران و کەسایەتە دیارەکانی شارەکە.